لە ساڵی ئەم ساڵدا 2017 ئێمەوەکو بڕێوەبرادی بەرگری شارستانی گەرمیان 672 ڕووداوی جۆراو جۆرمان نەبووە لە ڕووداوی ماڵان، دوکان، ئۆتۆمبیل، دەغڵودان بە هۆکاری جۆراو جۆر. لە ماوەی ئەو ساڵە توانیومانە سەدان ماڵ و دوکان و ئۆتۆمبیل و هەزاران دۆنم دەغڵودان و لە وەرگە و دەیان دۆنم باخ لە سوتان ڕزگار بکەین. دیارە توانیومانە دەیان برینداری ڕووداوی ئۆتۆمبیل بگەێنینە نەخۆشخانەکان و ڕزگاریان بکەین. لە ماوەی ئەو ساڵە دیارە 10 حاڵەتی خنکان هەبووە.